سلام علیکم قوتابیانی بەڕێز، لە ڤیدیۆی ئەمجارە دێینە سەر شیکارکردنی تاقیکردنەوەی کەڵەکەبوو لە بەشی یەکەم. تەبعەن ئەو پرسیارانە پرسیاری مهمین، ساڵانە پرسیاری لێ دێتەوە لە نیشتیمانی. پرسیاری یەکەممان هەیە ئەڵێ کام دەربڕین شیاو نییە بۆ ژمارە 7؟ ئەڵێ کام دەربڕین شیاو نییە، واتە ئەمە وەڵامەشی هەڵەمان دەوێ. ئێستا لێرە گەر تەمەشاکەی 7 ژمارەشی چیە؟ ژمارەشی سروشتیە. لەبەر چ ئەمە وتمان ژمارەی سروشتی لە چ پێک دێت؟ ژمارەی سروشتی لە 0 و ژمارە موجەبەکان. ئەوجا ژمارە 7 ژمارەشی چونکە ژمارەیەکی تاقانەیە، ئەها گوتمان ژمارەی تەنیا هەموو کات ژمارەی ڕێژەییە، ژمارەی ڕێژەییە. ئەگەریش ناتوانانی بڵێ ژێری کردەکەی چەندە؟ 1. سروشتیە و هەروەها ڕێژەیشە، کەواتە لێرە هەڵم دیاری کردیە و نابێتە وەڵام. هەروەها ژمارەشی تەواوشە، ژمارە 7 گوتمان ژمارەی تەواو لە چ پێک دێ؟ ژمارە تەواوەکان لە ژمارەی سالب و موجەب و 0 پێک دێت. و هەروەها ئەتوانین بڵێین 7 ژمارەشی سروشتیە و ژمارەشی تەواو و ژمارەشی ڕێژەیشە، تەنها نابیتە ناڕێژەیی. 7 ژمارەشی ناڕێژەییە. لێرە ئەڵێن ناڕێژەی نیە، لەبەر چ؟ ئەڵێ کام دەربڕین شیاو نییە، کەواتە ئەمە وەڵامەشی هەڵە هەڵدەبژێرین، کەواتە جیم دەبێتە وەڵامی ڕاست. پرسیاری دووەمان هەیە ئەڵێ ڕەگی 13 دەکەوێتە نێوان کام دوو ژمارەی تەواو؟ لێرە تەمەشاکە، لێرە نیشانەکە چێ موجەبە، کەواتە وەرە ئەوەی سالبە تەرکیکە، کەواتە دالەکەی تەرک دەکەین، تەنها ئەلیف و با و جیم دەمێنێتەوە. ئەوجا لێرە ئەڵێن چ 2 جاران 2 دەکاتە 4، 3 جاران 3 دەکاتە 9. ئایا 13 لە نێوان 4 و 9؟ نەخیر، کەواتە ئەوە نابێتە وەڵام. ئەوجا با کەی تاقیکەینەوە، ئەڵێن 3 جاران 3 دەکاتە 9، 4 جاران 4 دەکاتە 16. ئایا 13 لە نێوان 9 و 16؟ بەڵێ، کەواتە بە دەبێتە وەڵامی ڕاست. پرسیاری سێیەممان هەیە، پرسیاری سێیەم ئەڵێ چ کام ژمارە ناکەوێتە نێوان ئەو دوو ژمارەیە؟ دوو ژمارەی دایتە تو 1.5 و 1.75. ئەڵێ کام لەم ژمارانە ناکەوێتە نێوان ئەو دوو ژمارەیە؟ ئەمە سەرەتا ئەی تاقی دەکەینەوە ئەلفەکەی، ئەڵێ کام ژمارە ناکەوێتە نێوان ئەو دوو ژمارەیە؟ ئەلفەکەی تاقیکەینەوە، ئەڵێ چ یەک ژمارەی تەواو 1/4. ئەمە دەبیست بکەین سەرەتا خۆ لەو کردارەی ڕزگارکەین. چۆن خۆ لەو ژمارەی ڕزگارەکەین؟ لە یەکەکەی ئەڵێن چ ژێرەی کەرتەکە کە 4ە وەکو خۆ ئەنووسینەوە. ئەوجا ئەڵێن چ 1 جاران 4، هەمیشە کە ژمارەی کردارت هەبوو ئەوە پێ گوترێت کردار. چۆن دەکەینە کەرت کردار؟ ئەڵێن چ 1 جاران 4، ئەوجا ئەڵێن کۆی سەرێ، واتە ئەو ژمارەی کە لێرەیە جارانی خوارەی دەکەی کۆی سەری دەکەی. ئەڵێم 1 جاران 4 هەر 4 کۆیەک دەکاتە چەند؟ دەکاتە 5. کەواتە کردمە 5/4. هێشتا ئەمن نازانم ئایا دەکەوێتە نێوان ئەو دوو ژمارە یاخود نا. دەبیست بکەمە ژمارەی دەی، دێم دابەشی دەکەم، ئەڵێم 5 دابەش چەند؟ دابەشی 4. ئەوجا ئەڵێم 5 چەند چاری تێدایە؟ تەبعەن یەکی تێدایە، 1 جاران 4 هەر دەکاتەوە 4. 5 کەم 1 دەکاتە 5 کەم 4 دەکاتە چەند؟ دەکاتە 1. ئا 1 چاری تێدایە؟ نەخیر، کەواتە سفرەشی لێرە دادەنێم، فارزەشی لێرە دادەنێم. ئەوجا ئەڵێم 10 چەند چاری تێدایە؟ ئەڵێم 2، 2 جاران 4 دەکاتە 8. بە هەمان شێوە ئەڵێم چ 10 کەم 8 دەکاتە چەند؟ دەکاتە 2. ئایا 2 چاری تێدایە؟ نەخیر، کەواتە ئەڵێم چ سفرەشی لێرە دادەنێم. ئەوجا ئەڵێم 20 چەند چاری تێدایە؟ 5، 5 جاران 4 دەکاتە 20. کەواتە کردە چەند؟ 1.25. ئەلفەکە 1.25. ئا 1.25 دەکەوێتە نێوان 1.5 و 1.75؟ نەخێر، ناکەوێتە نێوانیان. 1.25 لە 1.5 چیە کەمترە، کەواتە ئەو ژمارەیە ناکەوێتە نێوان ئەو دوو ژمارەیە، کەواتە ئەلف دەبێتە وەڵامی ڕاست. پرسیاری چوارەمم هەیە ئەڵێ چ سادەی ڕەگی 27 28، ڕەگی 28 ئەڵێ چ بکە لۆم سادە بکە. وەرە دوو ژمارە وەرگە بکاتە 28، یەک ڕەگی هەبێک نەبی چەند؟ 4 جارانی 7. ئەوجا ئەڵێم چوارەکە ڕەگی دەکاتە چەند؟ دەکاتە 2. هەفتەکەش وەکو خۆ دەنووسمەوە بە ڕەگەوە، ئەڵێم 2 ڕەگی 7 دەبێتە وەڵامی ڕاست. پرسیاری پێنجەممان هەیە، پرسیاری پێنجەم ئەڵێ کام ژمارە شیکار نییە بۆ ئەم لاسەنگەیە 3 ساد کەم 4 گەورەتر لە سالب 10؟ ئەوجا دێین چ دەکەین؟ ئەمە یەکێک تاقی دەکەینەوە، ئەو ژمارانە لە لاسەنگەکەی دادەنین بزانین ئایا دەبیتە شکار یاخود نا. ئەڵێین سێ، سەرەتا ئەلفەکەی تاقی دەکەینەوە لە شوێنی سادەکەی چەند دادەنێم؟ سفری دادەنێم. سێ جارانی سفر کەم چوار گەورەتر لە سالب 10. سێ جارانی سفر هەر دەکاتەوە سفر، سفر کەم چوار هەر دەکاتەوە سالب چوار گەورەتر لە سالب 10. ئایا سالب چوارم گەورەترە لە سالب 10؟ بەڵێ. ژمارەی سالب چەندی بچووکتر بی چیە؟ گەورەترە. کەواتە ئەوە نابیتە وەڵام. لەبەر چ؟ ئەمە لێرە ئەڵێ چ کام ژمارە شیکار نییە. مادەم ئەڵێ شیکار نییە کەواتە نابیتە وەڵام. ئەوجا دێم چ دەکەم؟ لقی باکەی تاقی دەکەمەوە. سێ سات کەم چوار گەورەتر لە چەند؟ لە سالب 10. باکەم چییە؟ سالب دوو. ئەوجا دێم چ دەکەم؟ سێکەی دەنووسمەوە لە شوێنی سادەکەی چ دادەنێم؟ سالب دوو کەم چوار گەورەتر لە سالب 10. ئەوجا ئەڵێم چە؟ لێرە موجەبە، موجەب جاران سالب دەکاتەوە سالب سێ جاران دوو دەکاتە شەش کەم چوار گەورەتر لە سالب 10. هەردووشی سالبە، سالبەکەی دەنووسم ژمارەکان کۆ دەکەمەوە شەش کۆ چوار دەکاتە چەند؟ دەکاتە 10. ئایا سالب 10 گەورەترە لە سالب 10؟ نەخێر. کەواتە ئەوە دەبێتە وەڵام. دێمە سەر پرسیاری شەشەممان هەیە، ئەڵێ پرسیاری شەشەم ئەڵێ شیکاری ئەو لاسەنگەیەم لۆ بکە. دوو کەوانە سات کەم یەک گەورەتر لە چوار. دێم چ دەکەم؟ سەرەتا ئەو دووەی جارانی جارەک جارانی سادەکەی دەکەم، جارەکش جارانی یەکەکەی دەکەم. ئەو جا ئەڵێم چ دوو جاران سات دەکاتە دوو سات، موجەب جاران سالب دەکاتەوە سالب، دوو جاران یەک هەر دەکاتەوە دوو، نیشانە وەکو خۆ، ژمارە چارەکەش وەکو خۆ دادەنێمەوە. ئەوجا ئەڵێم چ دوو سادەکە لە شوێنی خۆی، نیشانەکە لە شوێنی خۆی، چارەکە لە شوێنی خۆی، تەنها ئەو سالب دووی دەگوازمەوە دەبێتە چ؟ سالب دوو دەبێتە چ؟ موجەب دوو. ئەوجا ئەڵێم چ دوو ساد گەورەتر لە چوار کۆ دوو دەکاتە شەش. ئەوجا لە پێش سادەکەی چم هەیە؟ دوو، هەردوو لای دابەشی دوو دەکەم، لێرە لەگە یەک دوو دەڕۆ تەنها ساد دەمینێتەوە، نیشانە وەکو خۆ شەش دابەش دوو دەکاتە سێ. کەواتە ساد گەورەتر لە سێ دەبێتە وەڵامی ڕاست. کەواتە جیم دەبێتە وەڵامی ڕاست. دێینە سەر پرسیارێکی تر کە لێرە ئەوە پرسیاری چواردێ لە کتابێ، بەڵام ئەمن تێکەڵم کردی لۆیە ئاگادار بن ئەوە پرسیاری حەفت نییە، ئەوە پرسیاری چواردێ. ئەڵێ کام لاسەنگەی ئاوێتەیی شیکاری نییە؟ کۆمەڵی شیکاری چەند لاسەنگێکی ئاوێتەی دایتێت و ئەڵێ کام لەم لاسەنگە ئاوێتانە کۆمەڵی شیکاری نییە؟ ئەلفەکە ڕاست، ئەلفەکە و بائەکە و جیمەکە کۆمەڵی شیکاریان هەیە، تەنها دالەکە نەبی کۆمەڵی شیکاری نییە. لۆیە من لێرە ئەلف و با و جیمەکەی لێرە باس ناکەم، تەنها وەڵامەکەی ئەڵێم لۆ ڤیدیۆکە دوور درێژ نەبی. وەڵامی داڵەکە کۆمەڵی شیکاری لەبەر چی نییە؟ ئەو هێڵی ژمارەکان ڕێگاکە چیە؟ ڕێگای واوە. گوتمان لە ڕێگای واو دەبی چ بی؟ دەبی کۆمەڵی شکارەکە یەکتری ببڕی. لێرە ئەڵێ چ؟ لێرە تەبعەن ئێرە سفرە، ئەو لای ژمارەی موجەبە، ئەو لای ژمارەی سالب. ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، سالب یەک، سالب دوو، سالب سێ. لێرە چمان هەیە؟ یەکمان هەیە بە موجەبی، بازنەشی بەتاڵ ئەکەین لەبەر چ؟ چونکە یەکسانی لەگەڵدا نییە. ئەڵێ سینەکەم گەورەترە لە چەند؟ گەورەترە لە یەک. ئەڵێ گەورەتر لە یەک ئەو لای دەگریتەوە لای ڕاست، کەواتە لۆ ئەو لای دەڕۆم. و هەروە ئەوەی کە چییە؟ سالب دووە. بازنەشی بەتاڵ دەکەم چونکە یەکسانی لەگەڵدا نییە. ئەڵێ سینەکەم بچووکتر بی لە سالب دوو، مادەم ئەڵێ بچووکتر کەواتە لۆ لای چەپ دەڕۆم. ئەگەر لێرە دیقەت دەی هیچ هاوبەشیەکی دروست نەکرد، گوتمان لە ڕێگای واوە کە دەبی چ دروست کە؟ دەبی یەکتری ببڕن. لێرە چییە؟ یەکتریان نەبڕیە، کەواتە ئەوە کۆمەڵی شیکاری نییە. دێینە سەر پرسیاری هەشتەم، ئەڵێ ڕەگی سێ جاران ڕەگی 12 ئەگەر سادە بکەی دەکاتە چەند؟ ڕەگی سێ جاران ڕەگی 12، سێ جاران 12 دەکاتە 36، ڕەگی 36 دەکاتە چەند؟ دەکاتە شەش. کەواتە با دەبێتە وەڵامی ڕاست. دێینە سەر پرسیاری نۆیەممان هەیە، ئەڵێ چ دوو نرخی ڕووتی یەک کۆسین یەکسان بە چەند؟ یەکسان بە هەشت. دێم شیکاری دەکەم. لێرە سەرەتا بڕیار نادەم ئایا نرخ ڕووت یەکسانە بە ژمارەی موجەب دوو ئەنجامی هەبی یاخود نا. لەبەر چی؟ نرخی ڕووتەکە نابی هیچی لەگەڵدا بی. نرخی ڕووتمان هەیە چی لە تەنیشتە ژمارە، کەواتە هەردوو لای دابەش ئەو ژمارەی دەکەم لۆی ئەو ژمارە نەمینێ. دابەش دوو، دابەش دوو، دوو لەگە دوو دەڕۆ. ئەوجا ئەڵێم نرخی ڕووتی یەک کۆ سین یەکسانە بە چە؟ هەشت دابەش دوو دەکاتە چەند؟ دەکاتە چوار. ئەوجا لێرە نرخی ڕووتم یەکسانە. بە ژمارەشی موجەب، کەواتە چەند ئەنجامی هەیە؟ دوو، یەک بە موجەب یەک بە سالب. ئەمن هەتا نرخی root ەکەم بە تەنها نەبی بڕیار نادەم ئایا یەکسانە بە ژمارەشی موجەب، یەکسانە بە ژمارەشی سالب، یەکسانە بە سفر. ئێستا لێرە نرخی root م یەکسانە بە ژمارەی موجەب، کەواتە چەند شکاری هەیە؟ دوو. ئەڵێم یەک گۆ سین یەکسانە بە چ؟ یەکسانە بە موجەب چار یان یەک گۆ سین یەکسانە بە چەند؟ سالب چوار. چونکە هەر کاتێک نرخی root ت یەکسان بوو بە ژمارەی موجەب دوو ئەنجام یەک بە سالب یەک بە موجەب. سینەکەی بە تەنیا نووسمەوە یەکسانە چوارەکە لە شوێنی خۆی ئەو یەکە دەستە لای دەبێتە چ؟ سالب یەک. ئەڵێم سین یەکسانە بە چەند؟ چوار کەمێک دەکاتە چەند؟ دەکاتە سێ. یان ئەوجا ئەڵێم چ سینەکە لە شوێنی خۆی سالب چوارەکە لە شوێنی خۆی ئەو موجەبێکە بێتەوە لای دەبێتە سالب یەک ئەوجا ئەڵێم سین یەکسانە بە سالب چوار کەمێک دەکاتە سالب پێنج کەواتە ئەنجامەکە چەندە؟ سێ و سالب پێنج. وەرە سێ و سالب پێنجی هەڵبژێرە کەواتە دال دەبێتە وەڵامی ڕاست. دێینە سەر پرسیاری نۆیەم ئەڵێ سێ ڕەگی دوو ڕەگی سێ کۆ چوار ڕەگی 12 کەم 48 سادە بکە. دێین سادەی دەکەین. سەرەتا دوو ڕەگی سێ وەک خۆ دەنووسین چونکە ڕەگی سێکە ناتوانین زیاتر سادە بکەین. ئەڵێین کۆ چوارەکە لە شوێنی خۆی دوازدەکەی دوو ژمارە وەردەگرین بکاتە 12 ژمارەک ڕەگی هەبێ نەبی چەند جاران چەند سێ جاران چوار کەم 48 ژمارە دوو ژمارەی وەرگرە ئەڵێن چەند جاران چەند سێ جاران 16 سێ جارانی 16 شازدەکە ڕەگی ڕەگی هەیە بەڵام سێەکە نیت دووەکە لە شوێنی خۆی ڕەگی سێکە وەک خۆی زیاتر سادە نابی ئەڵین کۆ چوارەکە وەک خۆی جاران چونکە ئێرە جارانە ڕەگی چوار دەکاتە چەند؟ دەکاتە دوو. ڕاستەوخۆ دیمە دەرێ دوو. سێ ڕەگی هەیە؟ نەخێر، کەواتە نووسم ڕەگی سێ کەم. سێ ڕەگی هەیە بە هەمان شێوە نیتی نووسم ڕەگی سێ. ڕەگی 16 دەکاتە چەند؟ دەکاتە چوار. ڕاستەوخۆ دینمە پێش تەنیشت ڕەگەکەی چوار. ئەوجا دوو ڕەگی سێ وەک خۆ کۆ چوار جاران دوو دەکاتە چەند؟ دەکاتە هەشت ڕەگی سێ کەم چوار ڕەگی سێ. ئەوجا گەر دیقەت دەی لێرە ڕەگی سێمان هەیە لێرە ڕەگی سێمان هەیە و لێرەش ڕەگی سێمان هەیە کەواتە تەنها یەک جار دەنووسین ڕەگی سێ. ئەوجا ئەڵێین چ دوو کۆ هەشت دەکاتە چەند؟ دەکاتە دە. دە کەم چوار دەکاتە چەند؟ دەکاتە شەش. کەواتە وەڵامەکەمان چەندە؟ شەش ڕەگی سێ. کەواتە ئەلیف دەبێتە وەڵامی ڕاست. پرسیاری یازدەمان هەیە ئەڵێ کام ژمارە شیکارە بۆ ئەو لاسەنگەی ئاوێت ئەو لاسەنگێت هەیە لاسەنگەکی ئاوێتی ئەڵێ کام ژمارە شیکارە دین ژمارەکەن تاقی دەکەینەوە سەرەتا هەفتەکەی تاقی دەکەینەوە ئەڵێن سەرەتا چەندە هەفت ئەگەر هەفت لێر دانین ئەڵێن هەفت کۆ یەک دەکاتە چەند دەکاتە هەشت ئایا هەشت گەورەترە لە دوو بەڵێ لەوە تەواوە لەوەش تاقی دەکەینەوە چونکە دەبی لە هەردوو لای تەواو بی ئەگەر هەفتی لێرە دانین ئەڵێن هەفت کەم دوو دەکاتە چەند دەکاتە پێنج ئایا پێنج بچووکترە لە پێنج نەخێر کەواتە ئەلفەکەم نابیتە وەڵام ئەوجار دێم یەکی تاقی دەکەمەوە ئەگەر لە یەکی لێرە دانێم ئەڵێم یەک کۆ یەک دەکاتە چەند دوو دوو گەورەترە لە دوو نەخێر کەواتە بە ئەش نابیتە وەڵام سێ تاقی دەکەمەوە ئەگەر سێکە لێرە بنووسم ئەڵێم سێ کۆ یەک دەکاتە چەند دەکاتە چوار ئایا چوار گەورەتر لە دوو بەڵێ کەواتە ئەو بەشە تەواوە دەین لەو بەشەی دادەنین سێ کەم دوو دەکاتە چەند دەکاتە یەک ئایا پێنج گەورەترە لە یەک بەڵێ کەواتە جیم دەبێتە وەڵامی ڕاست. دێین پرسیاری دوازدەمان هێڵی سادەی بڕی ڕەگی 75 لەسەر سێ سادە دەکەین سەرەتا ڕەگەکەی دەنووسین بزانین سەرەی کرد دابەش ژێرەی کرد دەبی 75 دابەش سێ دەبی بەڵێ دەکاتە چەند 25 کەواتە دەنووسم ڕەگی 25 یەکسانە ڕەگی 25 دەکاتە چەند دەکاتە 5 کەواتە ئەلف دەبێتە وەڵامی ڕاست. دێینە سەر پرسیاری دوازدەمان هەیە ئەڵێ شیکاری لاسەنگەی نرخی root ی دوو کەم ساد بچووکتر لە دوو. ئەوجا دێین مادام نرخی root ەکەمان بچووکترە لە دوو چ دەکەین سەرەتا جارەک دوو کەم ساد جارەک گەورەترەکەین لە چ؟ لە ژمارەی سالب، چونکە نرخی root م مادەم لێرە ژمارەی موجەبە دوو ئەنجامی هەیە یەک بە موجەب یەک بە سالب ئەوجا ئەڵێم دوو کەم ساد جارەک گەورەتری ئەبی بکەی لە ژمارەی سالبەکە و جارەشیش بچووکتری ئەکەی لە چ لە ژمارەی موجەبەکە ئەوجا ئەڵێم چ دوو کەم ساد گەورەتر لە سالب دوو واو چونکە ئەوە گەر بچووکتر بوو ئەوە ڕێگای واوە ئەڵێم دوو کەم ساد بچووکتر لە چ بچووکتر لە موجەب دوو ئەوجا سەرەتا وا دابنێ ئەو بەشەم نییە بەس تەنها ئەو بەش لەوەی ئاسانتر بی. سالب سادەکە لە شوێنی خۆی، نیشانەکە وەکو خۆ و سالب دوو وەکو خۆ. ئەو دوو دەگوازینەوە دەبێتە سالب دوو. سالبەکە لە شوێنی خۆی، نیشانەکە لە شوێنی خۆی، سالب دوو کەم دوو دەکاتە سالب چوار. ئەوجا لێرە چم هەیە؟ سالبم هەیە، هەردوو لای دابەشی سالب دەکەی، نیشانەکە وەکو خۆی لێرە هێماکە مادەم دابەشی سالبت کرد پێچەوانە دەبیتەوە، دەبیتە سالب بچووکتر لە چەند؟ لێرەش سالب دابەش سالب دەبیتە موجب تەنها چار دەمینێتەوە، کەواتە ساد بچووکتر لە چوار. ئەوجا لێرە ئەڵێم چ دوو ناقسەن ساد بچووکتر لە چ؟ بچووکتر لە دوو. ئەوجا سالب سادەکە لە شوێنی خۆی بچووکتر لە دووەکە لە شوێنی خۆی لێرە موجب دەبێتەوە لە سالب دوو سالب ساد بچووکتر لە دوو کەم دوو دەکاتە سفر هەردوو لای دابەشی لێرە چەندە سالب یەک سالب یەک لەوەی ئەو سالبە نەمینێ لێرە دەکاتە ساد مادام بچووکترە هێماکە پێچەوان دەبێتەوە دەبێتە گەورەتر سفر دابەش هەر شتێک بکە هەر دەکاتەوە سفر کەواتە ساد بچووکترە لە چوار و ساد گەورەتر لە سفر دەبێتە وەڵامی ڕاست. ئەگەر لێرە دیقەت دەی ئەو وەڵامەی تێدا نییە. گوتمان ڕێگای واو هەر کاتێک واوی تێدا بوو تەواو و هەر جاری واوە جاری واشەی چییە واوەکەی تێدا نییە. چۆن دینی سەر ئەو شێوازە دەنووسی چ ساد بچووکتر گەورەتر ئەڵێ چ هەمیشە مادام نیشانەکەت بچووکترە ئەڵێی ساد چ دەکەی گەورەتر دەکەی لە چ لە ژمارەی ژمارەی بچووک بچووکترشی دەکەی لە چ لە ژمارەی گەورە هەر کاتێک نرخی ڕووت هات لە لاسەنگەکان ئەگەر بچووکتر بوو ئەوە بەو شێوەی دانەی ئەڵێی سادەکەم بچووکترە لە ژمارەی گەورە و گەورەترشە لە چ لە ژمارەی بچووک لێرە ساد گەورەتر بچووکتر ژمارە بچووکەکەم چەندە لێرە چوارە یان سفرە؟ سفرە کەواتە لێرە نووسم سفر ژمارەی گەورەکەم چەندە؟ چوارە کەواتە لێرە نووسم چوار کەواتە سادەکەم گەورەتر لە سفر و بچووکتر لە چوار دەبێتە وەڵامی ڕاست کەواتە با دەبێتە وەڵامی ڕاست. دێینە سەر پرسیاری 13 پرسیاری 13 دەڵێ چ لاسەنگەکی دایتە تو ئەڵێ کام لەمانە کۆمەڵەی شکارە واتە لاسەنگەکەی دایتە تو هێڵی ژمارەکانی لۆتوکردە هەڵبژاردن. دەی دەبی چ بکەی؟ دەبی سەرەتا لاسەنگەکەی شیکار بکەی ئەوجا هێڵی ژمارەکان هەڵبژێری. دێین ئەمە لاسەنگەکەی شیکار دەکەین. سەرەتا چمان هەیە لە ئەو سالب سالب دوو کەوانە یەک کەم سین بچووکتر لە سێ کەوانە سین کەم دوو. ئاسانە هیچ لە خۆت تێک مەدە سەرەتا وات بزانە بەس ئەو کەوانەت هەیە ئەها چەند ئاسانە بی لە پێشت سالب دۆکەی جارانی ناو کەوانەکەی دەکەین ئەڵێن سالب جارانی موجب دەکاتە چ دەکاتە سالب دوو جارانی دە دەکاتە چەند دوو جارانی عەفو یەکە دوو جاران یەک هەر دەکاتەوە دوو ئەو جاڵین سالب جاران سالب دەکاتەوە موجب دوو جاران سین دەبتە چەند دوو سین ئەوجا نیشانەکەی دانێوە سەر ئەوجا سێکەی جارانکە سێ جاران سین دەکاتە سێ سین موجب جاران سالب دەکاتەوە سالب سێ جاران دوو دەکاتە شەش ئەوجا سینەکان لەلایەک و ژمارەکان لەلایەک ئەوجا لێرە چم هەیە دوو سین لە شوێنی خۆی ئەو سێ سینەی دەگوازم و بێتەوە لە دوو چ سالب سێ سین ئەوجا نیشانەکە وەک خۆ سالب شەشەکە لە شوێنی خۆی لێرە چم هەیە سالب دوو دەگوازمەوە دەبتە چ موجب دوو ئەوجا ئەڵێم دوو سین کەم سێ سین دەبتە چ سالب یەک سین کەواتە نووسم سالب سین بچووکتر لە نیشانەکە موجب یەک سالب کەواتە ئەڵێم ژمارەی گەورە کەم بچووک شەش کەم دوو دەکاتە چەند دەکاتە چوار شەشم گەورەترە یان دوو شەش گەورەترە کەواتە نیشانەکە چی سالب کەواتە سالبەکەی دادەنێمەوە ئەوجا ئەڵێم چ لێرە چ تێ سالب یەک تێ دەبی چ بکەین هەردوو لای دابەشی سالب یەک بکەین سالب یەک سالب یەک سالب یەک لەگە سالب یەکی دەڕۆ تەنها چ دەمینێتەوە سین نیشانەکە پێچەوانە دەبتەوە لەبەرئەوەی دابەشی ژمارەی سالبت کردیە ئەوجا لێرەش بەهەمان شێوە ئەڵێم سالب دابەش سالب دەکاتە موجەب چوار دابەشی کرد دەکاتەوە چوار کەواتە سین گەورەترە لە چوار دەبێتە وەڵام دێم چ دەکەم هێڵی ژمارەکان دروست دەکەم ئەوە هێڵی ژمارەکان لێرە سفرمان هەیە لەو لای ژمارەی سالمان هەیە لەو لای موجب ئەڵم یەک دوو سێ چوار پێنج دوو سێ چوار پێنج بازنەچی لەسەر پێنجەکە دروست دەکەین ئافو لەسەر چوارەکەی بازنەچی دروست دەکەین بە بەتاڵی لەوە یەکسانی لەگەدانە ئەوجا ئەڵۆن لەو دەستە ڕاست ژمارە گەورەترەکان ئەگریتەوە وەرەگەر دیقەت دەی لێرە وێنەی دووەم دەبیتە وەڵام بازنەکە بە بەتاڵی لەسەر ڕەقەم چواریە لۆ دەستە ڕاست. ئەوجا رێ دێینە سەر پرسیاری 14 کام لاسەنگەی ئاوێتە شیکارین ئەو پرسیارەمان. باس کرد. پرسیاری سێزدەمان هەیە ئەڵێ درێژی ژێ چەندە لە سێگۆشەیەکی وەستاو؟ ئەو پرسیارەش پێشتر هاتەوە لە نیشتیمانی. ئەڵێ گەر لایە وەستاوەکانی چەند بن؟ 9 سانتیمەتر و 12 سانتیمەتر. مادەم ئەڵێ لە سێگۆشەیەکی وەستاو، ئەوە سێگۆشە وەستاوەکەیە. ئەوە سێگۆشەی وەستاوەکەیە. 9 12 ئەڵێ درێژی ئێرە چەندە؟ بەرامبەر گۆشەی وەستاو پێی چ؟ ژێ. کەواتە بە یاسای فیساگۆرس شیکاری دەکەین. ئەڵێ چ؟ ژێ تواندوو، ژێ عەفو ژێ یەکسانە بە ڕەگی ڕەگی لا تواندوو کۆ لا تواندوو. لێرە نۆیە ئەڵێن چ؟ نۆ تواندوو کۆ 12 تواندوو. ئەڵێن یەکسانە ڕەگی عەفو 12 تواندوو دەکاتە چەند؟ 144 کۆ نۆ تواندوو دەکاتە 81 ڕەگەکەی دەنووسیەوە 144 کۆ 81 دەکاتە 225. ڕەگی 225 دەکاتە چەند؟ دەکاتە موجەب سالب 15. بەڵام لێرە داوای درێژەکە بە درێژیش بە سالب نابی، کەواتە تەنها موجەبەکەی وەردەگرین. کەواتە لێرە جیم دەبێتە وەڵامی ڕاست.